بافڵ تالەبانی پاشەوەی بوو بە سەرۆکی یەکێتی ئێستا دەستی بە لێپێچینەوە کردووە و ژمارەیەک بەرپرسی ناویکێتی نیشتیمانی کوردستان ئەگەری ئەوەیان هەیە لەلایەن بافڵ تالەبانیەوە سزا بدرێت بە پێی ئەو ڕاگەیەندراوانەی لە تۆڕە کۆمەڵایەتیەکان و پێگەکانی ئینتەرنێت لە بارەی و کەسانەی کە ئەگەری سزادانیان هەیە لەلایەن بافڵ جەلال تالەبانیەوە نووسراوە دوای ئەوەی دیداری یەکێتی بە فەرمی بافڵ تالەبانی بە سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان ناساند و دەسەڵاتی ئەو حیزبەی هەمووی گرتووەتە دەست و بافڵ تالەبانی بڕیاری داوە لێپرسینەوەی تەواو لە بەرپرسە حیزبی و حکومییەکانی سنوورەکە بکات کە پێشتر زانیاری هەڵەیان لە بارەی داهاتی سلێمانییەوە پێداوە کە خۆی لە بنەڕەتدا وەگەوە نەبووە کە خستوویانەتە بەردەستی پێشتر سەرۆکی یەکێتی لەگەڵ بەرپرسی یەکەی دارەکانی سنوورەکە کۆبۆتەوە لە بارەی داهاتی سنووری پارێزگای سلێمانی وەڵابجا پرسیاری لێکردوون ئەوانی چەند راپۆرتێکیان لە بارەی داهاتی هەردوو پارێزگای سلێمانی وەڵابجاوە پێ داوە کە زۆرێک لەو راپۆرتانە بە پێی زانیارییەکان بڵاوکراوەتەوە هەڵەی تێدا بووە دوای زانینی ڕاستیەکان بافڵ تالەبانی تووڕێ و بڕیاری داوە ئەوانە هەموویان سزا بدات بافڵ تالەبانی داوای لە تیمی یەکێتی کردووە لە حکومەتی هەرێم پێویستە بە چاوکراوەی زۆر و ئاگاداری داهاتی سنووری سلێمانی بن نانەوێت بە هیچ شێوەیەك کەم تەرخەم بن هەروەها ئەوەشی پێڕاگەیاندوون پێویستە کێشەکانی موچە و سوتەمەنی زوو چارەسەر بکرێن بافڵ جەلال تالەبانی لە ماوەی ڕابردوودا وە کەسی یەکەمی یەکێتی نیشتیمانی کوردستان زۆر ماندوو بوو بە دەست کێشەکانی سلێمانییەوە ڕووی ڕەخنەی هاوڵاتیانی سلێمانی لە بافڵ جەلال تالەبانی بوو دەیانوت پاش ئەوەی کە ڕووداوەکانی هەشت تەمموز ڕوویدا بافڵ تالەبانی بەڵێنی چارەسەرکردنی کێشەکانی دا بەڵام کێشەکان وەک خۆیان مانەوە بۆیە ئێستا پێویستیان بەوەیە کە بافڵ جەلال تالەبانی دەست بە چاکسازیەکانی بکات و ئەو بەرپرسانەی کە لە گومرگ و خاڵە سنووریەکان و هەروە سەرچاوەکانی داهات وەزارەتەکانی حکومەتی هەرێمی کوردستان لە سنووری ئەڵەبجە و سلێمانی نزیکن لێپێچینەوەیان لەگەڵدا بکرێت و زانیاریە ڕاستەقینەکان بە راپۆرت بدۆزێتەوە و ئەو کەسانەی کە کەمتر خەم بوون بە هەر هۆکارێک ویستویانە لە سلێمانی تەنگەژە دروست بکرێن سزا بدرێن ئەمە لە کاتێکدایە بافڵ جەلال تالەبانی کەسی یەکەمی یەکێتی نیشتیمانی کوردستانەوە بە فەرمی ژەمپۆستەی بۆ یەکلایی کراوەتەوە ئێستا هیچ ڕێگریەک لە بەردەم بافڵ جەلال تالەبانیدا نەماوە بۆ ئەوەی وەک بیانوویەک بیبینێت تاوەکو دەسەڵاتەکانی خۆی جێبەجێ نەکات هەروەها لە چاوپێکەوتنێکیشدا دوای ڕووداوەکانی هەشتی تەمموز ڕایگەیاند هیچ کەسێک لە سەروی یاساوە نیە و لە هیچ کەسێک قبوڵ ناکرێت کاری نایاسایی و سەرپێچی ئەنجام بدات ئێستا کاتی جێبەجێکردنی ئەو بەڵێنانەیە کە بافڵ جەلال تالەبانی بە هاوڵاتیانی خەڵکی سلێمانی Yeah.